تەنها شتێک کە هەیە نەگۆڕۆ بێفەڵەیە کوردین و کوردزبانی کوردستانمان قبلێ. ئێستاش گەویستی هۆنراوەیەکی کچە خوێندکار نەوە موحسین دەبین بانفەر. سەرەتا سڵاو، بە خێراتی هەموو میوانە بەڕێزەکانەکەم. پارچە شەڕێکم بۆ نیسیون لەسەر نیشتیمان، هیوادارم بەدڵتان بێت. نیشتیمانم، چوم خاکی وڵات پارێزم، لە چنگی داگیرکەرانم، خاکی دڵمیان داگیر کرد، فیرعەونانی کوردستانم. جەستەم هەمووی زامی جەنگە، دڵیشم غەرقە لە ئازار. ئەوینەکەمیان لێبردووم، جەستەکڕوو سەرمایەدار. ئێستا خەمی وڵاتەکەم لەگەڵ ئەوین گرێداوە. خۆشویستی نیشتیمانم نادەم بە سەد خەونی ئاوە، بەڵام خەمم بۆ ئەوەیە من سۆزووی سەرمایەدارم. پێش ئەوەی کە شەهید بکرێم لێم زەوت ئەکەن نیشتیمانم. سوپاس.